ئیمام ابن قەیمی جەوزی ڕەحمەتی خوای لێ بێت ئەفەرمێ بە دەوری بەیتا ئەسوڕامەوە تەوافم ئەکرد. سبحان اللە لە کتوپڕێکا تووشی ئازارێکی زۆر بووم. تەندروستیم بە شێوازێ تێکچوو لە هەردوو قاچ کەوتم. هەستام دەسم نایە شوێن ئازارەکەمەوە تا توانیتم سوڕەتی فاتیحام بەسەریا خوێند. ئەفەرمێت سبحان اللە وردە وردە هەستم ئەکرد لەشم سووکە بێت، هەستەکەم ئازارەکەم ئەڕوات و ناڕەحەتیەکەم نامێنێت. ئەمجا بەهەر حاڵی هەستام پەرداخێکی ئاوی زەمزەمم هێنا تا توانیتم سوڕەتی فاتیحام بەسەریا خوێند. سوێن ئەخوا ئەڵێ دوای ئەوەی ئاوەکەم خواردەوە هەستم بە هیچ ئازارێک ناکرد لە لاشەمدا، لە جاران باشتر بوو، لە جاران لاشەم سووکتر بوو. بۆیە بەڕێزانم وەڵڵاهی تەواوی سوڕەتەکانی قورئان و ئایەتەکانی قورئان شیفایە. بەتایبەت سوڕەتی فاتیحە کە پێغەمبەری ئازیز علیە الصلوە والسلام ئەفەرمێ هی ام الکتاب دایکی هەموو قورئانە ئەفەرمێ هی الشافیە شیفایە بۆ هەموو دڵتونیەک بۆ هەموو نەخۆشیەک بۆ هەموو ناڕەحەتیەک وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین خوشکە بەڕێزەکانم برا بە حورمەتەکانم وەڵاهی تەواوی قورئان شیفایە ئێوە هەمووتان سوڕەتی فاتیحاتان لەبەرە پێویستان بە هیچ مەلا و شێخ و سەیدێک نییە خۆتان دەست نێنە شوێنی ئازارەکانتانەوە قورئان بەسەریا بخوێنن سوڕەتی فاتیحە بە تایبەت وەڵاهی شیفا بۆ دڵ و دەروونتان دێت وەڵاهی خوای پەروەردگار بە هاناتانەوە دێت ئیمام ابن قەیم غەیری ئیمام ابن قەیم یەکێک لەوانە عەبدوڵای کوڕی موبارەک ڕەحمەتی خوای لێ بێت ئەویش بە هەمان شێوە ئەفەرمێت تەجروبەم هەیە لەگەڵ سوڕەتی فاتیحایە حەوت جار بەسەر پەرداخێکا خوێندوومە و خواردوومەتەوە خوای گەورە ئیفاقە و شیفای بۆ ناردوومە.